یەکێتر لە سیفەتی ئەو ئینسانەی کە خۆشەویستی ڕاستەقینەی بۆ خوا هەیە ئەو دڵەیە پێی خۆشە لە شەودا تەنها ببێتەوە بۆ عیبادەت و خواپەرستی. ئیمامی سفیانی ثەوری ڕەحمەتی خوا لێ بێ دەفەرمێ: إذا جاء الليل فرحت. کاتێک کە شەو دێت دڵخۆشم. بۆ؟ نەک بە سەیرکردنی فلیم، نە، نەک بۆی دەست بەتاڵم بە ئاڵێمە تۆڕە کۆمەڵایەتەکانە، بۆ ئەوەی لەگەڵ خوادا تەنها دەبمەوە. زانایانی پێشینان ڕەحمەتی خوایان لێبێ، پیاو چاکان، حەزیان لە شەو بوو. بۆچی؟ بۆ شەو نوێژ و عیبادەت و خواپەرستی، چونکە لەگەڵ خوادا تەنها دەبنەوە. و کاتێکش کە ڕۆژ دەهات دڵتەنگ دەبوون، چونکە تێکەڵاوی خەڵکی دەبوون، بەڵام شەو لەگەڵ خوادا مناجاتیان دەکرد، گفتوگۆیان دەکرد. ئەوە دڵێکە خۆشەویستی ڕاستەقینەی بۆ خوا تیایە. سوێن بەخوا چەندەها کەسەیە دەرد و کێشە و مصیبەتی هەبووە، لە پارشێ و لە سەیەکی شەودا دوعای کردو، خوای گەورە لە هەموو ناڕەحەتی پاراستوێتی. ئەو کاتی خوای گەورە دەفەرمێ لە سەیەکی شەودا دادەبەزێتە خوارەوە بۆ ئاسمانی دنیا، دابەزینێک کە شایستەی گەورەی و دەسەڵاتی خۆی بێت، چۆنێتەکەی نازانین. ئالەو شەوەدا خوای گەورە هەموو شەوێ دائەبەزێت، دەفەرمێ: کێ داوا دەکات؟ کێ لەم دەپاڕێتەوە وەڵامی بدەمەوە؟ کێ ئیشێکی هەیە بۆی جێبەجێکەم؟ کێ داوای لێ خۆشبوون دەکات لێی خۆش بم؟ بەڵام ئێمە لەو کاتا خەوتوینە. کەواتە ئێمە عەبدێکی زۆر خراپی خواین. ئێمە ئەگەر خۆشەویستیمان بۆ خوا هەبێ لە شەودا شەو نوێژ دەکەین. گەنجی بەڕێز، هەتا 1 و 2ی شەو دانیشتویتە بە دیار تۆڕە کۆمەڵایەتەکانەوە. خۆ ئەو کاتێک کە تۆ ئەخەوی سەرەتای جاری وایە سەرەتا و جاری وایە لە ناو سەیەکی شەودای. کوڕەکەم، ڕۆڵە گیان، چەند کاتێ نوێژ بۆ خوا بکە و چەندێ بپاڕێرە، ئەمجا بخەوە. کۆ تو مادەم هەر دانیشتە ئالوودە بوویتە، دە دوور کات نوێژ بۆ خوایش بکە، خواشت لەبیر بێ. خۆشەویستی چۆن بۆ تۆڕە کۆمەڵایەتیەکان هەیە، با زۆر زیاتر بۆ خوای گەورە هەبێت. بەشێکیش بۆ خوا دابنیە، هەر بۆ تۆڕە کۆمەڵایەتیەکان بەکاری مەهێنە. لە خوا بترسن. دڵێ خۆشەویستی بۆ خوا تیابێ پێی خۆشە لە شەودا لەگەڵ خوادا گفتوگۆ بکات، پێی خۆشە لە شەودا بگری، سەژدە بۆ خوا بەرێت. بەڵام دڵێکی ئیمانەکەی زەعیف بێ و خۆشەویستی ڕاستەقینەی بۆ خوا تیا نەبێ پێی خۆش نییە گیانی ژانەکە باسی نوێژکە، بەڵام بۆ یاریکردن و بۆ سەیرکردنی تۆڕە کۆمەڵایەتیەکان یەک عەیبی نییە. خۆشەویستی بۆ خوا نییە، بۆ فەیسبوک و تۆڕە کۆمەڵایەتیەکان هەیەتی. ئەم دڵە بەڕاستی پێویستی بۆیە چارەسەر بکرێت.